ئەمڕۆ من لە پێشەنگای تێکفێست لەگەڵتانە بم کە ئەمڕۆ سێهەم ڕۆژێتی، کۆتا ڕۆژە کە خوێنکارانی بەهرەمەند ئەو توانایانەی کە خۆیان هەیانە لە بوارەکانی تەکنەلۆژیا پێکەوە خستویانەتە ڕوو. بێگومان ئەوەی کە زۆر دڵخۆشی کردم بەیانی کە هاتم بینەری کارەکانیان بووم پێشتر ئەوە بوو کە ئەم خوێنکارانە زۆر بە وزەیەکی زۆرەوە بە هاوشێوەی گروپ کاریان کردووە. ڕەنگە ئەگەر کەسێکیان تواناکەی کەمێک زیاتر بێت لە کەسێکی تر یان زۆر بە دڵێکی خۆشەوە بە دڵێکی فراوانەوە توانیوێتی هاوکاری یاخود یارمەتی هاوڕێکانی تر بدات و کۆمەڵێک لە ئەو پرۆجێکتانەی کە لە بەرنامەیانا هەبووە دروستی بکەن بە شێوازێکی باش دروستی بکەن. بێگومان ئەمانە نەوەی دواڕۆژن، بەرهەمێکی زۆر باشتریان لێ چاوەڕێ ئەکرێت، چونکە لە ئێستەدا کە خوێنکاری بەشەکانی کۆلێژەکانی تەکنەلۆژیان هەوڵیان داوە لە ئێستەوە ئەو پرۆجێکتانە دروست بکەن، بێگومان لە داهاتووا بەرهەمی باشتر و باشتریانە بێت. جا ئێستا من ئەچمە لای کۆمەڵێک لەو خوێنکارانە بۆ ئەوەی کە بیاندوێنم لە نزیکەوە بۆ ئەوەی کە لەسەر پرۆجێکتەکانیشیان گفتوگۆ بکەین. با لەم گروپەیانەوە دەست پێ بکەین. هەر لەم گروپەیانەوە دەست پێ ئەکەین ئەگەر هاوکارانم بێن لەگەڵم. سڵاوتان لێبێت و ئەم کاتەتان باش. چیت هەیە ئەمڕۆ هەستی خۆت چۆن چۆنیە کە لە پێشەنگایەکی هاوشێوەی ئەمەیا بەشداریت کردوە لەگەڵ کۆمەڵێک لە هاوڕێکان کۆمەڵێ لە پرۆجێکتەکانتان بەیەکەوە پێشکەشەکەن؟ سەرەتا بەخێر بێن. ئێمە وەکو زانکۆی جیهان هەولێر یانی ئەتوانین بڵێم ئەزموونێکی زۆر باشمان هەیە لە بەرەوپێشخستنی پرۆژەکان و دروستکردنی ئامێرەکان و هەستی ئێمەش لە ئێستا خۆشە یانی تۆ ئەگەر شتێ دروست کەیت و بتوانیت کۆمەڵگا بەرەوپێش ببەیت و لە ڕووی تەکنەلۆژیاوە کە هیچ ئەتوانم بڵێم لەگەڵ جیهان هیچ فەرقێکمان نییە. ئێمە لێرە کۆمەڵێ لە بە 10 پرۆجێکت بەشداریمان کردووە. لێرەیە تاقیمی دەستمان هەیە کە لە ڕێگەی هەستەوەرێکەوە بڕێکی گونجاو لە تاقیمە خاتە دەستەوە. باشە کەواتە ئەمەیانە ئێستا باسی ئەم پرۆجێکتەی خۆتانمان بۆ کەن زۆر باشە. بۆ سەردەمی سێی کۆڕۆنا زۆر گونجاوە کە لە نەخۆشی درم ئەمان پارێزێ و هەم ئەتوانی لە شوێنە گشتیەکان دابندرێ بە تایبەتی خوێندنگا و لەگەڵ نەخۆشخانەکان و لێرەش سەتڵی خۆڵمان هەیە ها لە ڕێگەی هەستەوەرێکەوە بە هەمان شێوە ئەکرێتەوە و خۆشی دائەخرێتەوە ئەمە بێجگە بۆ بەڵێ. بەم شێوەیە. بێجگە لەوەش ئەتوانین بۆ کەسانی کە خاوەن پێداویستی تایبەتن یان توانای هەستانیان نیە ئەتوانین ئەمە دابنێین و بۆ ئەوەی نوشتانەوەیان کەمتر بێت و کەمتر وزەی خۆیان بە هەدەر بەن لە کاتی نوشتانەوەیان و لەم هەمان کات دەتوانین لە دەرەوە دایبنێین کارەبا زۆر بەفیڕۆ نەین و تاقە شەمسی بۆ داندرێت لە ڕێگەی خۆرەوە بە هەمان شێوە کاری خۆی بکات. زۆر باشە ئەو پێداویستیانەی کە پێویستان بووە بۆ دروستکردنی پڕۆجێکتەکانتان پێداویستیەکان زۆرتر چی بوون؟ بەردەست بوون یاخود گرفتی بۆ دروست دەکردن لە کاتی ئیشەکانتانا یاخود توانیوتانە بە شێوازێکی باش پێداویستیەکان بەردەست بخەن؟ بەسیترین شت بێ یانی توانای ئەوەی هەبێت کە زۆر بمێنێتەوە و کەمترین پارەی تێبچێت بۆ ئەوەی ئێمە ئەتوانین بڵێین کوردستان لە ئێستا لە قەیرانێکی زۆرایە بتوانی لە بە مادەیەکی کەم و بتوانین شتێکی گەورەتر و پارەیەکی کەمتر تیا سەرف بکەین بۆ ئێمە ئامێری کەم یانی پارەی کەمترمان تیا سەرف کردووە بۆ ئەوەی بتوانین لە بازاڕە بە زۆرترین کات بڵاو بێتەوە. هەوڵتان داوە ئەو بابەتانەی کە زۆرتر بابەتی recycling ن زۆر بەکار نایەت ئێوە هەوڵ بدەن دووبارە لە پرۆجێکتەکانتانا بەکاری بهێننەوە؟ وەک ئێستا خۆت ئاماژەت پێکرد کە بۆ ئەوەی تێچووەکەی کەم بێ بەهۆی ئەوەی کە ئێمە ئێستا لە قەیراناین تێچوویەکی کەمتری هەبێت لە ئامێرەکانتانا هیچ مادەیەکی recycling تان بەکار هێناوەتەوە؟ بێ گومان ئێستا ئێمە توانیم تەختانە بۆ نەکە سەیر بکەی کە ئێمە بەکارمان هێناوەتەوە کە لە پڕۆژەی ترە بەکار ئێمە فڕێمان ناوە و دووبارە دروستمان کردووەتەوە لە شتی کەیە. ئەگەر ئەمە بکرێت بە پڕۆجێکت دەتوانین بڵێین لە ڕووی ژینگەوە ئێمە سوودمەند دەبین هەمیش لە ڕووی تەندروستیشەوە سوودمەند دەبین لێی. دەستەکانت خۆش بێ زۆر سوپاس. زۆر سوپاس مەمنون. هاوکارێکی تریان کە ئەم خاتوونە جوانەیە. خاتوون گیان سڵاو لێ بێت و کاتەو باش. ئەم کاتەتان باش بەخێر بێن سەرچاو. زۆر سوپاس. تۆش پێم وابێ بەشداریت کردووە لەگەڵ کۆمەڵێک لە هاوکارەکان و هاوڕێکانی ترت بە کۆمەڵێک پرۆجێکت، ئێستا گەر باسێک لە پرۆجێکتەکەی خۆتمان بۆ بکەی با بزانین تۆ چیو کردووە چیت بەکار هێناوە؟ بەڵێ. سەرەتا بەخێر بێن، خۆم بە خۆشحاڵ دەزانم کە لە پێشانگایەکی وا تەکنەلۆژیا بەشداریم کردووە و هاوکاری هاوڕێکەمم کردووە بۆ زیاتر دەرخستنی توانای گەنجەکانمان. project ێکی ترمان هەیە، ئەم project ە لێرە باس لە گەراجی سەیارەی ئۆتۆماتیکیەکە، بۆ نمونە بەڕێزێک ئەیەوێ گەراجێکی سەیارە دابنێ باشە ئێستا خۆشحاڵانە بۆ نمونە پێویست بە کارمەندی زۆر ناکات تا کەسەکان زیاتر ئاڵۆز بن بۆی کە جێگەی سەیارەکان بکەنەوانێ یاخود بزان سەرژمێری سەیارەکان چەنە خۆشحاڵانە ئەم ئامێرە کە LCD screen مان بەکارهێناوە کە پێمان ئەڵێ لە ناو گەراجەکەمانا کە چەند سەیارە ئەڕوات و چەند سەیارەت ئەمێ یانی دەردەچێت وەروەها سەرژمێریمان بۆ کا وە لە کاتێکا کە گەراجەکەش full بێت ئاگادارمان ئەکاتەوانێ کە هیچ سەیارێکی تر بۆی نیە بچێتە ژوورەوانێ بۆ نمونە ئێستا ئێمە لێرەیا لەسەر شاشەکە ژمارە دەمان دانەوە. کەواتە گەراجەکەی ئێمە تەنها دە سەیارە ئەگرێت ئەمەش لێرە حاسەکەیەتی کاتێک سەیارەکە لێرە ئەوەستێت کاتێک سەیارەکە لێرە ئەوەستێت بۆمان نەکاتەوانێ هەتاوەکو سەیارەکە تێ نەپەڕێت عەفوم کەن هەتاوەکو سەیارەکە تێ نەپەڕێت لێوانێ ئەم گڵۆپە لێرەیە سەوزە بێت باشە بەڵێ گڵۆپەکە لێرەیە سەوزە بەس ببورن کەمێک کێشەی هەیە. زۆرمان تاقی کردۆتەوە هێشتا چونکە بە power bank شەحنەکات هەتاکو شەحن بە باشی وەرنەگرێت کار ناکاتەوانێ ئەمەشی و هەروەها پێویستمان بە چەند ئامێرێکی بچووک بووە بۆ ئەم تاقیکردنەوەیش بەڵام لە داهاتووە ئینشاڵا project ەکە گەورەتر و باشتر و چاکتریش دروست دەکرێتەوە. واتە کەرەستەکانی کە بەکارتان هێناوە بۆ project ەکەی خۆت هەمان شێوەی هاوڕێکەت کە باسی کرد ئەو مادانە بووە کە پێشتر بۆ بابەتێکی تر بەکار هاتووە ئێوە دووبارە بەکارتان هێناوەتەوە بۆ project ەکەی خۆتان یاخود کەرەستەکان کەرەستەی تازەن و پێویستیان بەوە هەبووە کە خەرجیەکی تایبەتی بۆ دابین بکەیت تاوەکو بەدەستی بخەن؟ بە تایبەتی ئەو کەرەستانەی کە بۆ منە گەیەنەرن یاخود ئەو کەرەستانەی کە بۆ منە زوو هیچیان لێ نایە واتە درەنگ یانی ئیش خراپە بن بەڵێ ئێمە دووبارە بەکاریان هێنین لەوانەیە بۆ ئیشەکانی خۆمان بەڵێ. زۆر باشە دەستەکانە خۆش بێت بێگومان کارێکی زۆر زۆر باشتان ئەنجام داوە ئومێدەکەم کە ئەم گەنجانە لە ماوەی داهاتووە دواتر کە خوێندنەکەیان تەواو کرد زیاتر پەرە بە تواناکانی خۆیان بدەن چونکە بەڕاستی ئەم پرۆژانە ڕاستە ئێستا project ێکی بچووکە بەڵام ئەگەر لە داهاتووە بە شێوازێکی زۆر باش کاری لەسەر بکرێ بێگومان دڵنیام لەوەی کە کۆمەڵگەکەی ئێمەش پێویستی بە پرۆژەی لەمانە ئەبێت و ئومێدی سەرکەوتنتان بۆ ئەکەم. با بچمە لای هاوکارێکی ترتان. ئەم کاتەو باش خاتوون گیان. ئەم کاتەی تۆش باش بەخێر بێی. زۆر سوپاست دەکەم گیانەکەم. ئینجا ئێستا تۆش بە هەمان شێوەی هاوکارەکانی ترت بێگومان project ی خۆتە هەیە. ئەگەر تۆش باسێکمان لە project ەکەی خۆت بۆ بکەی زیاتر بۆ چ شتێک باشە و باسێکشمان لەوە بۆ بکەی کە هۆکاری چی بوو کە تۆ بیرۆکەی ئەوەت لا دروست بوو کە ئەم project ە بچووکە دروست بکەی؟ سەرەتا بەخێرهاتنتان دەکەین، ئێمە وەکو زانکۆی جیهان هەولێر بەشدارین لەو پێشانگا، زیاتر لە دە project مان هەیە لێرەدا، یەکێ لەو project انەی هۆکارەکەی ئەوەیە ئێستا بۆ نمونە کۆرۆنایە قەڵەباڵغی زۆر دروست دەبێ، بیرمان کردەوە بۆ ئەوەی قەڵەباڵغی کەم بکەینەوە لە شوێنەکان بەتایبەتی دەرمانخانەکان، ئەم دەرگایە ناسراوە بە دەرگای دژە قەڵەباڵغی. لە کاتێک یانی بۆ نمونە دەرمانخانەیەکت هەیە دەتەوێت کەسێکی دیاریکراو لێ کات بێتە ژوورێ ئێمە لێرە چوار کەسمان هەڵبژاردووە لێ کات دەتوانێت بێتە ژوورەوە کاتێک ئەو چوار کەسە هاتە ژوورەوە ئۆتۆماتیکی دەرگاکە دادەخرێ زەنگ لێ دەدرێتەوە واتە ئەمە ژوورەوە full بووە بۆ ئەوەی یانی مەرجە چوار کەس لێرە بچێتە دەرەوە بۆ ئەوەی دەرگاکە بکرێتەوە تاو کەسێکی دیکە بێتە ژوورەوە ئەمەش وا دەکات قەڵباڵغی کەم ببێتەوە ڕێگە لە بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆناش کەم دەکات. کەواتە بەهۆی ئەم دۆخەی کە ئێستا تێی کەوتووین، ڤایرۆسی کۆرۆناوە، هۆکارەکەی ئەمە بوو کە تۆ بیرۆکەی ئەم project ەت لەلا دروست بوو. ئەمە بەدەر لەوەی کە لە دۆخێکی وەکو ئێستا بەکار ئەهێنرێت ئەمە بۆ ئەوەی کە load کەم بکاتەوە، قەرەباڵغی کەم بکاتەوە، لە هیچ کاتێکی ترا ئەتوانرێ کە ئەم project ە ئەگەر لە ماوەی داهاتووا گەورە کرا، کاری لەسەر بکرا بۆ بابەتی تریش بەکار بێنرێ. دەتوانین بەکار بێنین بۆ نموونە بۆ پرسگەکانی دکتۆر کاتیبە دەتوانی کاتیبە بەکار نەهێنیت لە بڕی ئەوە کەسانی دیاریکراو دابنێیت بێنە ژوورەوە یانی هەلی کار کەم دەکاتەوە بەڵام بیرۆکە باشە ئاسان دەکا ئاسانکاری زۆر دەکا بۆت. زۆر باشە زۆر باشە زۆر کێ هاوکاری ئەکردن لە ئەم بیرۆکانە یاخود لە دروستکردنی project ەکانتانە؟ زۆر باشە. زۆر باشە جا ئێستا چینە لای ئەم کوڕە گەنجە یاخود با سەرەتا بچمە لای مامۆستاکەیان کە بێگومان بەیانی کە هاتمە ئێرە زۆر دڵی خۆش بوو کە بەرهەمەکانی خوێنکارەکانی خۆی ئەبینی. ئەمەنە دڵی خۆش بوو ئەیوت ئەمە هێشتا سەرەتایە، من بەردەوام هەستەکەم کە زیرەکیەکی زۆر زیاتر لە نێو مێشکی خوێنکارەکانی خۆما هەیە، ئینجا ئەچمە لای مامۆستاکە بۆ ئەوی بزانم کە چۆن چۆنی پاڵپشتی خوێنکارەکانی کردووە. مامۆستا گیان سڵاو لێ بێت و ئەم کاتەو باش. سڵاوی بەیانی باش. ئێمە لە زانکۆی جیهان هەولێر هەدەفی خۆمان بەردەوامە قوتابیان. ئەوە هەموو فکرەکان هەموو پرۆجێکتەکان ئەوە دروستی کرد بە دەستی خۆیان. من تەشجیع دەکەم لەگەڵ ئەوان ئەگەر مشکلە هەیە ئێمە ئامادین ئەگەر پارە حەز دەکەن ئێمە ئامادین. ئەو شتێ لەگەڵ دکتۆر ئەمجەد سەرۆکی زانکۆی جیهان ئەربیل بەردەوامە لە دەعم کرا لەگەڵ قوتابی خۆمان لەگەڵ مامۆستای خۆمان. زۆر باشە جا مامۆستا تۆ لەگەڵ خوێنکارەکانتا بە درێژایی ساڵەکە بەرکەوتنت هەیە چۆن چۆنی بوو ئەو خوێنکارانەی کە بەهرەیەکی تایبەتیان هەیە یاخود تۆ هەستت بە زیرەکیەکی تایبەتە کرد لە نێوانیاندا بە چ شێوازێک پۆلێنە بۆ کردوون و هەڵبژاردنە بۆ کردوون تاوەکو بتوان بەرهەمەکانی خۆیان هاوشێوەی ئێستا بخەنە ڕوو؟ ئێمە سیاسەتی خۆمان لە قسمی ئیتیسالات بەردەوامە هەر قوتابی پویستە دروستی کرد یەکێ project یا دوو project بە سالیکە ئەو ئەو کاتی ئەگەر project زۆر باشن یانی ئەوە باستفادە بۆ مجتمع مەدەنی ئێمە تەشجیع بۆ ساڵی دووەم بۆ تەتویر دەکەن ئەو حەتا ئەو ساڵی چوارم تەخەروج دەکەن ویستە کە سیستم ئامادین سیستم بیستە یانی جاهز بۆ بۆ استخدام مەدەنی. کەواتە ساڵانە بەهۆی ئەوەی کە ئەمان project یان خۆیان وەکو واجب لەسەر بووە لەگەڵ ئەوەی کە project ەکانتان بینیوە ئێوە بەپێی ئەوە بڕیارتان داوە کە ئەم خوێنکارانە توانایەکی باشتریان هەیە لە بە بەراورد لە چاو خوێنکارەکانی تر. ئێمە بەردەوامە من تەماشا کە نییە بۆ باشتر بۆ مهم قوتابی دروستی کرد شتێ بە دەستی خۆی ئێمە اهتمام دەکەن بە قوتابی دەبی چۆن بە عەمەلی دروستی کرد بە دەستی خۆی. باشە کەواتە هەدەفی ئێوە یاخود ئامانجی ئێوە لە پەروەردەکردنی خوێنکارەکانا ئەوەیە کە گرنگ ئەوەیە لە کاتی خوێندنا شتێک فێر بن ئامانجیان ئەوەیە کە تەواوی خوێنکارەکان هاوشێوەی یەکتر ئەو زانیاریانەی کە لەلایەن مامۆستا بەڕێزەکانەوە پێیان ئەدرێ بە شێوازێکی باش بتوانن کە سوودی لێ ببینن. مامۆستا بەدەر لە بەڕێزتان کە هاوکار بوون لەگەڵ خوێنکارەکانا، هاوکاریەکانی تر بۆ خوێنکارەکانتان بۆ ئەنجامدانی پڕۆژەکان لە چ ڕادەیەکا بووە، لە چ ئاستێکا بووە، کێی تر هاوکاریان بوون؟ ئەگەر من تیدەگەم سوالی خۆتان باشن ئیمە بە بەردەوام عەرز دەکەی 200 فکرەیە لە قوتابیان ئەوە ئەوە هەڵبژاردن فکرەی چی حەز دەکەیت دەکەن لە دوای مناقەش لەگەڵ قوتابیان کی باشتر کی ئاسانە و چی دەتوانی یانی ئەو هەموو شتێ بکری بە جێبی خۆی یانی ماڵی خۆیان حەتا من حەز ناکەی تەئسیر بۆ مەسرەفی خۆیان. بەردەوام ئێمە لەگەڵیان. واتە بە پێی توانای خۆیان، خۆیان تواناکەیان چەندە بوو ئەوەنە سەرف بکەن بۆ پڕۆژەکان. ئەوەش ئەوەش لە زانکۆ جیهان هەولێر بەردەوام من تەشجیع دەکەی project ەکان و بەحسەکان بۆ قوتابیان یانی ئەگەر باشن ئەگەر دەبی super project دەی یانی دەعم کرا بۆ دکتۆر ئەمجەد سەرۆکی زانکۆی ویش دکتۆر نەوزاد ئەمین سری زانکۆی جیهان. زۆر باشە مامۆستا گیان دەستەکانت خۆش بێ لەشتان ساغ بێت ئومێدەکەم کە هەموو مامۆستاکان بە هاوشێوەی ئەم مامۆستایە کە زۆر خەمی ئەوەیەتی کە خوێنکارەکان لە ماوەی خوێندنیانا بە تەواوەتی ئەو بابەتانەی کە پێیان ئەگەیەنن بە شێوازێکی باش فێربن، ئومێدەکەم کە هەموو مامۆستاکان بەم شێوازەش بیر بکەینەوە، با بچینە لای کاک ئوسامە کە بەیانی هاتم وتیان هاوکارێکی زۆر باشی تەواوی ئەم گروپە ئەم کوڕە گەنجە خوێن گەرمەیە، کاک ئوسامە سڵاو لێبێ و بەیانی باش. سڵاو لە ئێوەش بەخێر بێن، من ئوسامە ئەبوبەکر خوێندکاری قۆناغی چواری بەشی ئەندازیاری گەیاندنم لە زانکۆی جیهان، وەکو team leader ی ئەمان لێرە من سەرۆکی تیمەکەیان، مەجموعەیەک project ی جوانمان هێناوە بۆ ئێرە و هەموو project ەکان project ی عەمەلین یەعنی ئەتوانێ لە واقعا بەکاری بێنینەوە سوودێکی زۆر بگەیەنێ بە حکومەت یەکێ لەو project انە ئەمەی بەردەستە ئەمەوێ بۆت باس بکەم ئەم project ە ئەگەر سەیری هەیکەلەکەی بکەی دیارە کە silo یەکە لە silo کانی کوردستانە لێرە گەنمەکە خەزن ئەکرێت ئەم گەنمە لێرە ڕادەی شێ تەئسیری لێ ئەکا ئەگە بێت و ڕێژەی شێ بەرز بێتەوە گەنمەکە کەڕوو ئەکا ئەبێ فڕێ بیرێت ئەوەش ئەبێتە هۆی ئەوەی کە زەرەرێکی زۆر لە ڕووی ئابووری و کشتوکاڵیەوە لە حکوومەتی هەرێم بدات. ئێمەش بیرمان لەوە کردەوە کە project ێک دروست بکەین ئەو زەرەرە بگەڕێنینەوە. لێرانەیە project ێکم دروست کردووە، حاسەیەکم لێرە داناوە، بە یارمەتی ئەم حاسەیە ئێمە ئەتوانین ڕادەی شێ و بڕی پلەی گەرمی بزانین لە silo کە کە بۆ گەنمەکان دابین کراوە. لە شاشەیەکە ئەتوانن ڕادەی شێیەکە ببینن لێرە نووسراوە humidity. بە ڕێژەی سەدی ئەیبینی، ئەگەر بێت و ئەو ڕێژە سەدییە 45% بەرزتر بێت، یانی ڕێژەیەکی ئاسایی نییە، ئەویش ئەبێتە هۆی تێکچوونی گەرمەکان. لێرە fan مان داناوە یان ساحیبە، یان ئەتوانین بە هەر تەکنیکێکی کە ئەم شێیە کەم بکەینەوە، گەنمێکی ساغمان دەست کەوێ، ڕەنجی جووتیارەکان بە فیڕۆ نەچێ و بە مەلایین دۆلار بۆ حکوومەتی هەرێمیش بگەڕێتەوە. زۆر باشە، بێگومان بیرۆکەکە و بیرۆکەیەکی زۆر جوانە. هۆکاری چی بوو کە ئەم بیرۆکەیەو لە لات دروست بوو کە پرۆجێکتەکەت بەم شێوازە بێ، کار لەسەر ئەم بیرۆکەیە بکەی؟ بێگومان لەبەرئەوەی ساڵانە هەموو جارێکم بینی خۆپیشاندانی جوتیارەکانمە بینی، کەمی دانەوێڵەمە بینی، یەعنی لە ڕووی کشتوکاڵیەوە هەستمە کرد لە دواوەین، بۆیە ئەم بیرۆکەی ئەم پرۆجێکتەم بۆ هات، ئەویش بە یارمەتی دکتۆر عادل سەرۆک قسمەکەم توانیمان دروستی بکەن لەگەڵ چەند هاوڕێیەکم لە زانکۆ بەیەکەوە ئەم پرۆجێکتەمان دروست کرد و کاک قوبادیش هات سەیری کرد و بەلایەوە زۆر جوان بوو قسەی لەسەر کرد. دەستەکانتان خۆش بێت باشە باسێکی ئەوم بۆ بکە چۆن چۆنی هاوکاری هاوڕێکانی ترت کردووە بێگومان تۆ خۆت پڕۆژەیەکی تایبەتی بە خۆتە هەیە ئەم پرۆجەکتە بەڵام لەگەڵ هاوکارەکانی تریشە هاوڕێکانی تریشە بەردەوام هاوکاریان بووی ئەمە چۆن چۆنی بوو یانی ئەم ڕۆحی هاوکاریە تا چەند گرنگە لە نێوان تیمێکا کە بەیەکەوە کار ئەکەن هەبێت؟ بەڵێ بێگومان هەر تیمێک بەیەکەوە کار بکا ئەبێ گیانی هاوکاری هەبێ لە نێوانیانا لەوە ئەچێ من زۆربەی ئیشەکە بزانم ئەوان پێویستیان بە کەمێک بێ لە من من ئەیبەخشم بەوان یانی ئەوەی من بەخشیومە کەمترینم وەرگرتۆتەوە دایم سوپاسی خۆم ئەکەم لەوەی کە زیاترم بەخشیوە لەوەی کە وەرم گرتووە هەموو ئەم پرۆجێکتانی کە لێرەیە لە سا هەشتای بەرەو سەرەوەی خۆم دروستم کردووە و ئەوی تریش هاوکارەکانم دروستیان کردووە یارمەتیەکی زۆرم یاون من. زۆر باشە لێرە پرۆژەیەکی تریشم بینم کاک ئوسامە ئەگەر هەر قسەیەکیشمان لەسەر ئەمەیان بۆ بکەی ئەمەیان چیە؟ ئەم پرۆجێکتە سەقفێکە ئەم سەقفە ناوم ناوە سەقفی ئاونەبڕ. یانی ئەتوانی وەکو سەقفێک داینی لە شوێنێکا بۆ کۆنتێنەر داینی ئەتوانی بۆ شوێنێکی پیشەسازی داینی کە نەبێتە هۆی تەڕبوونی ئەو مەوادانی کە لە ژوورەکەیایە لە کاتی بارانبارینە ئەم سەقفە ئۆتۆماتیکی سەقفەکە دائەخرێتەوە هەرچی ئەشیایە لەناو ئەو شوێنەیە هەڵگیراوە بە هیچ شێوەیەک تەڕ نابێت هەتاوەکو باران ببارێت ئەم سەقفە بە داخراوی ئەمێنێتەوە کە باران نەما تەڕبوون نەما سەقفەکە ئۆتۆماتیکی ئەکرێتەوە و ئەتوانی تاقی بکەیتەوە بۆمان ئێستا؟ ئێستا لێرانەیە ئەمە لە جیاتی ئاوی باران بەکارێنین ئەگە ئاو بدا لێرە سەقفەکە دائەخرێ کە وشکیش بکرێتەوە سەقفەکە بەرزەبێتەوە. دەستەکان خۆش بێت جا ببزانم تۆ مادام ئەم بیرۆکە جوانانەت هەیە بێگومان بیرۆکەی silo کە ئەم بیرۆکەیە تەواوی بیرۆکەکانی تریشتان کاری زۆر جوان بوو. چۆن چۆنی بیر ئەکەنەوە بۆ داهاتوو؟ لە بەرنامەتانا هەیە بەردەوام لە دوای خوێندنەکەشتان سارد نەبنەوە ئیتر لە بیرۆکەکان و لەو بابەتانەی کە لە ئێستایا کاری تێ ئەکەن تیا ئەکەن هەوڵتان داوە کە یاخود لە مێشکی خۆتانا داتان ناوە لە دوای تەخەروج کردنیشتان لە دوای ئەوەی کە زانکۆکانتان بەجێ هێشت بە هەمان شێوەی ئێستا بەردەوام بن لەسەر ئەم کارانە و هەوڵ بدەن بیرۆکەکانتان گەورەتر بکەن؟ بێگومان وەکو چۆن کورد دەڵێ ئەمە مشتێکە لە خەرمانێک یانی ئێمە ئەگەر بێت و تەخەروج بکەین من هەر لە مێشکی خۆما دامناوە کۆمپانیایەکی بچکۆلانە دروست کەم بۆ ئەم پرۆجێکتانە ئەگەر بێت و fund ێک پشتگیریمان بکا cost مان لێ بگەڕێنێتەوە بێگومان زۆر گەورەیەکەمەوە لە کوردستان ئەتوانم لە بواری ئەلکترۆنیات و تەکنەلۆژیا زۆر بەرەو پێشی ببەم کوردستان لە کۆمپانیا لە چەند پارێزگای بکەمەوە بە یارمەتی چەند هاوڕێیەک ئەتوان بیکەمەوە لقی لێ بکەمەوە. ئینشەڵا ئومێدی ئەوەتان هەر بۆ ئەخوازین. ئەگەر باسێکی ئەمەشیانمان بۆ بکەی کاک ئوسامە بزانین ئەمەیان چۆن چۆنی کار ئەکات و چییە پڕۆژەکە خۆی؟ بەڵێ ئەم پڕۆژەیە ناوی CO2 meter ە واتە ڕێژەی گازی CO2 دیاریەکات لە ژوورە. ئێمە کە هەناسە ئەیەینەوە گازی CO2 دەرەکەین ئەم گازی CO2 ە خراپە بۆ ئەوەی کە هەڵیمژینەوە ئێستا لە ژوورێکی ئەوها گەورەیە ئەگەر بێت و قەرەباڵغ بێت ئەم ڕێژەی CO2 ە زیاد دەکا ئێستا لێرانەیە ژمارەکەی نووسراوە کە کامێرەکە تیشک بخاتە سەری نووسراوە بەڵام شێوەکەی تۆزەک کاڵە لێرانەیە بە شێوەی parts per million پێتەڵێ یانی بەش لە ملیۆنە ئەگەر بێت و ئەم ڕێژەی CO2 ە لە ژوورەکە زیاد بکا لە ڕاژەی ئاسایی alarm لێدات ئاگادارت دەکاتەوە بە دەنگ ئاگادارت دەکاتەوە یاخود دەتوانین ڕەبتی ساحیبەی بکەی ئۆتۆماتیکی ساحیبەکان هەڵبکا بۆ ئەوەی کە گازەکە بەرێتە دەرەوە یاخود دەتوانین ڕەبتی تەلەفونی بکەی کە کەسەکە خەبەر بکاتەوە ئەگەر خەوتبێت خەبەری بکاتەوە بڵێ CO2 لە ژوورەکەتا زۆرە یان ئەتوانی لە خەسەخانەکانا دایبنی سوودێکی زۆر ئەگەیەنێ ئێرە. واتە بۆ ئەم بارودۆخەی ئێستەش کە لە کۆرۆنا بڵاوە بێگومان ئەمە زۆر زۆر گونجاو بوو کارێکی. کارێکی باشی ئەکا ئەگەر پەرەی پێ بدرێت و پرۆژەکە گەورە بکرێ وانیە؟ بێگومان ئەگەر پشتگیریمان بکەن ئێمە ئەتوانین چەند دانەیەک لەمە بۆ خەسەخانە ئەهلیەکان دروست بکەین، بۆ شوێنە گشتیەکان، بۆ گەراجەکانی مۆڵەکان، بە جدی لەو گەراجانەیا گازێکی دوانە ئۆکسیدی کاربۆنی زۆر زۆر هەیە کە لە ژێر زەمینە، ئەگەر ئەمە دابنێین ئەتوانین کۆنترۆڵی ئەو هەناسەیە بکەین کە گازی پیسە بۆ ئێمە یەت و هەروەها ئەم project ە و ئەوە و دوو project ی کەشمان هەیە لەوێ هەر هەمووی ڕەبتی بە ئێسای کۆرۆناوە هەیە. زۆر باشە دەستەکانتان خۆش بێ بێگومان کاری زۆر زۆر جوانتان کردبوو ئومێدەکەم کە بەردەوام بن و کاری باشتر و باشتریش ئەنجام بدەن لە داهاتوودا بەڵێ سەحەر سەرکۆ دوێنێش هەر باسی سەحەرم ئەکرد ببورن سەرکۆ لانە ئەمە تەواوی ئەو زانیاریانە بوو کە ئەمڕۆ لە ئەم پێشەنگایە لەلایەن ئەم گەنجە بەهرەمەندانەوە کە توانیبویان لە بواری تەکنەلۆجیایا بەگەڕی بخەن. ئومێدەکەم کە لە ساڵانی داهاتووە لە دوای تەخەڕوج کردنیان و بەجێهێشتنی زانکۆکان بتوانن کە پەرەی زیاتر بە بیرۆکەکانیان بدەن و هەروەها لایەنە پەیوەندیدارەکانیش ئەم گەنجە بەهرەمەندانە لەبیر نەکەن و دەستیان بگرن تاوەکو بتوانن پڕۆژەکانیان گەورەتر و گەورەتر بکەن.